وەڵام دانەوەی سەلامی نوێژ کەسێک نوێژی کردووە لە ئەسەلام علیکم و ڕەحمەت الله و بەرەکاتو. من بڵێم وعلیکم سەلام و ڕەحمەت الله، ناخۆ سەلامی لە تۆ نەکرد. ئەلەمۆ نوکتەیەکی عەرەب پێڵێ المضحك المبكي، يعني گریێنەر و پێکەنینەر بیرم کەوتو لە زمانی تۆغیانی جەلال تاڵەبانی و یەکێتیە لە شار باژێر. لە مالومە بوو یا لە وڵاغ لە داماوەی ئێمە بوو کابرایەکی یەکێتی تووڕە بوو بوو لە دین لە بانک هەستا بۆ سەر پێ و ئەمانچەی دەرێنا بوو بە شەرەفمەوەی بڵێ سەلام علیکم ئەیکوشم. خەڵکیش دێن نوێژی جمعەیە، خەڵی دێتە ژوورەوە. کابرایەکیش لەو کاتە گەیشتبوو نوێژ لە ترسە سەیری ئاوای کردم و سەیری کردم و مەسوولەکە بە دەمانچە وەستاوەتی بووی مەرحەبا. چێ ئەو واقعەی گۆڕی بزوتنەوەی ئیسلامی یا ئەم ئیسلامی نەرمەلیقانەی ئێستا؟ بزوتنەوەی ئیسلامی بە چەکەکەی ئەو واقعەی گۆڕی کە بژل السلام عليكم ورحمة الله وبركاته وبانجيش بداو هيش كسيكيش بياو نبي جرأتي نبي بران بري بكوشي برسياري بيستوية قال من كاتيك نوشكم دواي دست بيا كردن بچن سانيك هستكم يشك درزية چقين بجوم وململمو پشتمو وام لي اكا ابي بي خورينم ايا مشغاري تو چي بو منو چي بكم ابي بي خورينا يعني من والله موكو نكتوايا براستي کاتێ نوێژەکەم دوای دەست پێکردن بە چەند سانیەک هەستەکەم یەکێ دەرزیە چەقێنێ بە جوێمە بە مل و بە پشتمە وام لێکە بیخورێن. ئێ بیخورێنە، باشە، ئاوە جۆچکت بخورێنە، هەر ئاوە بیخورێنە تا تەواو بێ. دوای بۆستەرەوە ئەنجا ئێرە دەخورێ ئێرەش هەروە لێ بکڕم منش بەو بانانە و بیخورێنم. ئێ بیخورێنێتەوە. مامۆستا من چوومەتە لای سەرجەم بانخوازان لە کوردستان بۆ ئەم پرسیارە. مامۆستا دڵم ئەو ناخواتەوە تا وەڵام لە جنابی شت وەرنەگرم. من کچێکم خۆشویست بەڵام شووی کرد و بۆ یەکتری نەبووین. من دەمەوێت لە قیامەت ئەگەر ڕێگەمان یەک بوو بەرەو بەهەشت و ئەو خێزانم بێ، ئەگەر من و مێردەکەم ئەو کچە ڕێگەمان یەک بوو، ئایا هیچ مەجالێک ماوەکە من پێی بگەم؟ ئایا بە پێی دڵی کچەکەیە یان کردەوەی من و مێردەکەی کاممان کردەوەکانمان زیاتر بوو بۆ ئەوەمانە؟ تکایە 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 دڵم خۆشکە مامۆستا. هەڵێ من حەریم ناوێ بەس ئەو کچەمەوێ. خوا برا بەڕزەکەم ئەمەشت بیرەچێتەوە. منیش وەکو تۆ گەنج بووم و منیش وەکو تۆ دوعامە کردو یا ڕەبی خوای فڵان کەسم بە نسیب بکەی، فڵان کەس ڕۆیشووی کرد چوزانم چێ لەکوێ هی تریش بوو، داخوازی تریشم کردوای چوومە جامعا، دڵم بە کچی تریشەوە بوو، لە عەرەب لە کورد لە تورک لە کورد لە مووی ئێتەواو هیچی بە نسیب نەبوو. ئەوەش بە نسیب بوو کە خی گەورە نووسی بووی کە نەمەناسی. چیرۆکی خۆشم گێڕاوەتەوە کە چوم ویستم کچی پووری خۆم بخوازم. ڕۆشتن عشرەتەمی ڕۆشتن بۆی کە یەکسەرمارەی کەین، یعنی داواکردنی تیانە بوو، بە دیهی بوو. ئێ هەر خی گەورە بە نسیبی نەکردو لەو ڕۆژەشەوە نەمبینیوێتەوە ساڵی ١٧. بەڵام وەڵاهی برا بە ڕزەکەم گەورەتر ئەبی ئینشاءڵڵا ئەمانەت هەمووی لەبیرە چێتەوە. دوای لە دەی خشووی کردو بە فلان کەزی خوا پیرۆزی بێ و لە دنیا قیامەتە هەر بۆ ئەو بێ، خۆت بیرە دەچێتەوە. نەدەوەی تۆ لە ئێستاوە ئەڵێ حۆریم ناوی کورە بە خواوانیە برا. ئەو حۆریەکە خی گەورە لە قورئانە، لە کەلامی خۆیە، کەلامی ئەزەلی خۆی، وەصفی خۆی، وەصفی ئەو ئافرەتانەی کردووە. ئافرەتی دنیا چێ لە چاوە ئەو ئافرەتانە؟ یعنی کاتێک ئینسانێک ئافرەتێکی حور العین ببینێ، ئێ حور الطینەکەی بۆچی ئەو کاتە؟ بە دەردی باوکم بە ڕەحمەت بێ لەگەڵ مردووی ئێوە، ئەیوت باشە ئەگەر ١٧ حۆریمان بدەنێ، ئەی دایکە چی لێکەن بۆ منە سەر و بۆ دیەکەیت بۆ چاگەکەن و ئەدەنەوە ئەویشە دەنەوە بە خۆت. پرسیارێکم هەیە، من لە ئەوروپا ئەژیم لە شوقە داین تا دەشە و بۆمان هەیە تەقوڕ بکەین، یعنی دەنگە دەنگ و ئەوانە بکەین. پرسیاری یانزە ئەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم فەرموویەتی ئەوەی بە نەخۆشی ناوسک بمرێ شەهیدە. هیوا هەیە ئەوەی جگەر و مەشروب خواردو تووشی سەرەتانی ناوسک بوو، قابیلە بە شەهید بکوڕی باوکم دەبانەمە شەهید ناوی ئەمەش بگێڕمەوە. لە پێش بەرگایەتی ڕۆیشتبوون گەیشتینە خانێ، زۆر ماندوو بووین، لە پاسدایان بەزاندبووین دوو پاس پڕ پێشمەرگە. گەنجێکی کەرکووچی لەگەڵمانە بوو، پێشمەرگە بوو ئەویش، هەموو زۆر ماندووین. وتی بڕ بۆ ناڕێی داوای ئاو بکەی لەو ماڵە. پیرانشاری شەوانەی کە چوون لە خانێ،
ئازاریتیایە و تورکمانن یعنی بە تورکن بە تورکی قسەکەن وتی بڕە وەڵاوە ئافرەتە دیارەوە سیما و جلوبەرگی دیارە کە تورکە بڕە بڵێ بیرۆ پشوێرمەنە منیش ئەمزانی داوای ئاوەکەم تەبعەن ڕۆیشتم هەر وتم بیرۆ پشوێرمەنە بیرۆ پشوێرمەنە بیرۆ پشوێرمەنە تا گەیشتمە لای ئافرەتەکە و چوومە سەلام کرد و دوایش وتم بیرۆ پشوێرمەنە وەڵاویش هەستا و ڕای کردە ژوورە و منیش هەر چاوەڕێ ئاوەکەم تۆمە دوو لەڕێ ئەو پیاوە پەرپوتە پێی وتم وتێتی ماچێکم بدەرێ وا منیش هەر لە دەرگا ڕاوەستام و چاوەڕێ ئاوەکەم و هەر نەیهێنا و وەڵا بانگی کردم و حیکمەتی نابوو نەگبەتێ بوو خریجی مەحەدی شەرعیش بوو بەس مێژی ناکرد وەڵا حیکمەت بانگی کردمەوە کورە وەرەوە کورە وەرەوە وەڵا وەختێک هاتمەوە وتیان وەڵا وامان پێ وتی جا لە مفارەقاتی سەیری وڵاتی ئێمە ئەوێ ئەوە ناوی حیزبی دیموکراتی کوردستانە بەڵام دیموکراتی نییە ئەمەش ناوی یەکێتی نیشتیمانی کوردستانە نەیەکێتی ەنە نیشتیمانی یعنی هەرو وەکو خەڵکێک مناڵەکەی لە خۆشیان ناوە نە زیرەک کەچی تەمەڵترین تەلەبە دەرەچێت لە مەکتەب ئەویش ناوی ناوە شاخەوان کەچی لە دەشتێکی تەختاکەوێ جارێک سەفەرمانەکرد لە هەولێرە بۆ سلێمانی کابرایەک لەگەڵمانە سەر کەوتو بوو کوردی مۆسڵ بوو ئاگاری لەسرا بوو چاکەتێکیش و لەژێرۆ شەڕواڵ کابرایەکی خوڕماڵیمان لەگەڵا بوو هەر لە ناو سەیارەکە کە سەیری کردوتی کاکە وتۆ کوردی وتی بەڵێ وتی وەڵا بابەش کوردێکی نایابی سەرەوەی کە سەرەکەی تیا و چاوی جوان و ئەمانەی تایە بۆ ئەگالەکە شڕواڵەکەش کە ئەوکوە پیسەی داپۆشی بۆ کوردەکە جارێک لە مزگەوتێک لە پاکستان نوێژمان کرد ئێمە مەجموعەی خەڵکی عراقی و کورد و عەرەب و نوعمان تیا بوو کە گەیشتەوە لە بالین ئێمەش هەمووتمان ئامین بە دەنگی بەرز کەچی مەلاکە ئاو ڕیداوتی ئین ئەنکەرە لە ئەسواتی لە سەوت الحەمیر ئەو جنێودان پێمان مزگەوتێکی کە نووسی بوویان هەر کەسێک ئامین بە دەنگی بەرزەکە لە مزگەوتە بڕاتە دەرەوە وتم ژنی دووەمەهێنم مامی خێزانەکەم خێزانەکەمی لێ ساندومەتەوە دنیام ناردۆتەوە بۆ لای ئەڵێ ناتدەمەوە باوکی ماوە مامی لێمەسێنێتەوە ئاخر مامەسا باوک مابێت مام چی ئیشی پێدایە ئێ وەڵا هیچ براکەم وەڵاوە مام نییە براوە خولە چەخماخەیەەوە خولە پیزەیە مامە چی ئیشی بەمەهەیە وەڵا ئەم کوردستانی مەشتی زۆر سەیری تیا قەومێ باوکی ماوە کەچی مامی تەدەخولی تیاکە کاتی خۆی ئافرەتێکیش بوو لە چەم چەماڵ ئەماندا بەش و کچە ڕازی بوو کوڕە ڕازی بوو باوکی کچە دایکی کچە کە سوکار هەموو لەولاوە مۆزا بوو پرزا بوو قوت بوو بۆ یۆڵا دەمانچێکی چواردەخۆر بۆ منیش نەکڕن ڕازی نابوو خۆ بامەش و کردنە سەد کە ساحەبێتی